18 ساڵ بەسەر ئازادبوونی مامۆستا عەلی باپیر لە زیندانی ئەمریکیەکاندا تێدەپەڕێت. دەستگیرکردنی مامۆستا عەلی باپیر سەرۆکی کۆمەڵی دادگەری و بەشێک لە ئەندامانی سەرکردایەتی لەگەڵیدا یەکێک بوو لە ڕووداوە نامۆکانی دنیای دیبلۆماسی کە تێیدا سەرکردەیەک بە ناوی کۆبوونەوەی سیاسیەوە لەلایەن ئەمریکیەکانەوە بانگهێشت کرا، بەڵام لە ڕێگادا لە ڕێی هەلیکۆپتەرەوە ڕفێنرا و ماوەی 22 مانگ لە زیندانێکی ئەمریکیەکاندا لە گرتوخانەی کرۆپەر زیندانی کرا و ڕوبەڕووی ئەشکەنجەیەکی زۆر بووەوە. ڕووداوەکە بە جۆرێک بوو لە ڕۆژی 10 تەمووزی 2003دا لە کاتێکدا لەسەر داوای ئەمریکیەکان بەڕێوە دەبن بۆ دیدار لەگەڵ چەند بەرپرسێکی ئەمریکیدا لە وتێل عاشتار لە ڕێی قەزای دووکان لە نزیک گوندی قەمچۆغا ئەمریکیەکان لە ڕێی بۆسەیەکەوە کە پێشتردایان نابوو بە سێ فڕۆکەی هەلیکۆپتەر مامۆستا عەلی باپیر و سێ ئەندامی سەرکردایەتی کۆمەڵ کە بریتی بوون لە دارا محەممەد ئەمین و تۆفیق کەریم و عەبدوڕەحمان سان دەستگیر دەکەن و دەیان ڕفێنن. وێڕای دە کەسی دیکە لە پاسەوان و شۆفێر کە سەرەتا دەبرێنە شاری مووسڵ و پاشان بۆ فڕۆکەخانەی بەغداد دەگوازرێنەوە. مامۆستا عەلی باپیر 22 مانگ لە زیندانی ئەمریکیەکاندا لە بەغدادی پایتەختی عێراق دەیەڵرێتەوە و لەو زیندانەدا ڕوبەڕووی ئەشکەنجەی دەرونی و جەستەیی زۆر دەبێتەوە. هەروەکو دواتر لە کتێبی ئەشکەنجە و زینداندا بە درێژی باسی سەرگوزشتەی ئەو گیران و زیندانی کرانەیی کردووە. هەروە بەشێک لە هاوڵەکانیشی دوای چەند ڕۆژێک و بەشێکشیان دوای 11 مانگ لە زیندان ئازاد کران. لە دوای دەستگیرکردنی مامۆستا عەلی باپیر خۆپیشاندانی جەماوەری بەرفراوان لە شارەکانی ئەولێر و سلێمانی بەڕێوە چوو کە داواکاری خۆپیشاندەران ئازادکردنی مامۆستا عەلی باپیر و هاوڵەکانی بوو کە بە بێتاوان زیندانی کرابوون. مامۆستا عەلی باپیر لە زیندانی ئەمریکیەکاندا سەرڕایە و دۆخە ناموارەی بۆی سازکرا بوو توانی کتێبی ئەلیسلام کەما یەتەجەلا فی کیتاب الله بنووسێت. لە چوارچێوەی 8 بەرگ و 3420 لاپەڕەدا چاپ کراوە. وا خۆی ئاماژەی پێدەکات دوای کۆتاییاتنی ماوەی زیندانیکردنەکەی ئامادە بووە لە زیندان بمێنێتەوە، بەڵام هیچ نووسراوێکی ئەمریکیەکان لەسەر خۆی واژۆ نەکات. ئەمەش وای کردووە ماوەیەکی درێژتر لە زیندان بمێنێتەوە. لە وتارێکیشیدا مامۆستا عەلی باپیر ڕای دەگەیەنێت کە ئەمریکیەکان بەر لە ئازادبوونی پێیان ڕاگەیەندووە کە ئەوان کەسانێکی خاوەن مەبدە و ڕازگۆیان خۆش دەوێت کە سوور بێت لەسەر ئاین و بۆچوونەکانی خۆی. سەرنجام لە پاش گوزەراندنی 659 ڕۆژ ڕۆژی پێنجشەممە 28 چواری 2005 مامۆستا عەلی باپیر ئازاد دەکرێت و لەلایەن جەماوەرێکی بەرفراوانەوە لە نزیک گوندی چیمەنی سەر بە پارێزگای کەرکووک پێشوازیەکی گەرمی لێ دەکرێت و دەگەڕێتەوە هەرێمی کوردستان و درێژە بەکاری سیاسی خۆی لە چوارچێوەی کۆمەڵی ئیسلامی ئەو کات دەدات. لەناو سژندا زۆر سەربەرز بوو. هەر جارێک